بینەرێک دەڵێت ئافرەتان دەبێت لە نوێژدا چی بەشێکی لاشەیان دیار نەبێت. سەبارەت بە ئافرەت پێویستە پیامبەری خوا عەلەیهی سەڵاتو و سەلام دەفرمێت المەرئەت و عەورە، ئافرەت عەورەتە، دەبێت خۆی داپۆشێت و لیباس و پۆشاکی ئافرەتان لە نوێژدا ئەوەیە کە لەسەرەوە تا خوارەوە خۆیان داپۆشن، بەڵام دەستیان دیار بێت، دەموچاویان دیار بێت، ئەوە ئاساییە ئینشاءاللە. و خلافیش هەیە ئایا قاچ دیار بێ یا دیار نەبێ، ئەگەر پیاوی بێگانەی لێ نەبێت قاچی دیاریش بێت، یعنی پێکانی تەنها مەبەستم لە پێکانیەتی کە دیاریش بێت، بە ڕێی ڕاجح ئەوە ئینشاءاللە نوێژی بەتاڵ نابێتەوە. بەڵام هەڵبەتە بە بەرامبەر پیاوانی بێگانە پێویستە پێکانیشی داپۆشێت.